آقای سلمان علی دوستزاده. سال هاست که از حنجره ما بیرون میشه که القاعده و طالب در پاکستان است. لیکێک لە شەقامەکانی کابولی پایتەخت هەوڵدرا لە ڕێگەی بۆمبێکی چندراوە تیرۆر بکرێم. هەرچەندە خۆم بە سەلامەتی لە ڕووداوەکە ڕزگارم بوو، بەڵام بەداخەوە ژمارەیەک لە پاسەوانەکانم بوونە قوربانی و لێرەشدا پێویستە دووباتی بکەمەوە کە هەڕەشە و کردەوە تیرۆریستیەکان زیاتر هاندەرم دەبن بۆ بەردەوامبوون لە پۆستەکەم و خزمەتکردنی هاوڵاتیانی وڵاتەکەم. افگار شده بخاطر که موج بسیار قوی